بۆ پێی ئەو توێژە ڕۆڵی بوێریان هەبووە لە بەرخودان و قوربانیدان دژی تیرۆشتن. ژنانیش دووپاتی دەکەنەوە. ژنانی کورد لە کۆبانێ سەلماندیان ئەوان سومبولی ئازایەتی و بەرخودانن لە پێناو خاک و نیشتیمانەکەیاندا. دوای زیاتر لە چوار مانگ بەرخودان و خۆڕاگری هێزی پێشمەرگەی کوردستان و شەڕڤانان لە کۆبانێ ئەو شارە لە چنگی خوێناوی تیرۆریستان ڕزگار بکەن و مژدەی ئازادی بدەن بە گوێی هەموو جیهاندا. ئەمە ژوای کرد سەردان چینوتێژە جیاجیەکانی کەرکووک دڵخۆش بن، بە تایبەتی ژنان. بۆ پێیەی لە کۆبانێ ژنان ڕۆڵێکی مەزنیان گێڕا لە شکست پێهێنانی تیرۆریستان و بەرگریکردن لە شارەکە و سەلماندیان ژنانی کورد سومبولی ئازایەتی و بەرخودانن لە پێناو خاک و نیشتیمانەکەیاندا. زۆر زۆر خۆشحاڵ بووم، پیرۆزبایییان لێکەم. ماوەیەکی دو سێ مانگە چەند مانگەکە بەڵێ ئێمە چاوەڕێی ئەومانە کرد کە کۆبانی ئازادکرێ. شەهیدی ئافرەتمان زۆرە ژنان. ئێمەش خۆشحاڵ بووین کە ئێمەش لەگەڵیان بین، شان بەشانی ئەوان بووینایە. خۆشحاڵم ئینشاءڵا هەرچی شارەکانی کوردستان لێ ئازاد دەکرێ. دەستخۆشی لەو کەسانە شەکەم کە شەهیدیان داوە. ئەمن هیوادارم یەکێ بم لەو ژنانە. هیوادارم هەموو ئافرەتی وەکو ئافرەتی کۆبانێ بێ. یەکەم شت من خۆشحاڵم بە کۆبانی کە ڕزگار بووە. زۆر خۆشحاڵم کە ئافرەتێکی ئاو کۆبانی بە سەربەرزانە دیفاعی لەسەر وەتەن و شەرەف و ناموسی کوردی کرد. هیوادارم هەر چوار پارچەی کوردستان ئاو هابێ وەکو ئێمە. ژنانی کەرکووک وێڕای پیرۆزبایی کردنیان لە شەڕڤانان و هێزی پێشمەرگە و خەڵکی کۆبانێ ئاواتەخواز بوون لە کۆبانێ شان بەشانی هاونیشتیمانانیان شەڕدژی تیرۆریستانی داعش بکەن. وەک خۆشیان ئاماژەی بۆ دەکەن لە کۆبانێ ژنان سەلماندیان کە ژنانی کورد لە کاتی جەنگدا و ڕزگارکردنی نیشتیماندا هەموو پێشمەرگەن و جیاوازی ناکەن لەو ئەرکە نیشتیمانیە. لە کۆبانێش چەندین شەهیدی ژن هەن کە ناویان لە لاپەڕەکانی مێژووی کوردا تۆمار دەکرێت. هەموو جیهانێش گەواهێدەری ئەو ڕاستییە دەبن. لە دوای چوار مانگ کۆبانێ ئازادکرا لە دەست تیرۆریستان و سەرکەوتنێکی گەورە بە قارەمانەتی و بە بەرخۆدانی شەرڤانان و پێشمەرگە تۆمارکرا لە مێژوودا. ئەوەی گرنگە لەم خەباتەدا باس بکرێ لەم سەرکەوتنەدا ڕۆڵ و بەشداریکردنی ژنان بوو لەم سەرکەوتنەدا کە شان بەشانی پیاوان لە سەنگەرەکانی شەڕدا بوون، بەرگریان لە خەبات و لە شەرەفی خۆیان و گەلەکەیان دەکرد. زۆر زۆر دڵخۆشم کە کۆبانێ ئازادکرا و زۆریش دڵگران بووم کە شەهیدیان هەبوو. ئێمەش ئەگەر دەستدەینەچەک زۆر ئەتیادیە بەلامانەوە. من زۆر زۆر خۆشحاڵم کە کۆبانی ئازاد کرا. زۆر پیرۆزباییان لێکەم و زۆر خۆشحاڵم کە ژنان لەمەیە بەشداریان کردووە. شەهیدی زۆرمان هەیە لە ژنان. هیوادار بوون ئێمەش لەگەڵیان نابووینایە. زۆر دەستخۆشیان لێ ئەکەم کە توانیان بەرگری لە خاک و نیشتیمانی خۆیان بکەن. کۆبانێ ئەو شارە کوردنشینە بوو کە بووە سومبولی بەرخودان و بەرگریکردن و ناساندنی قارەمانێتی کورد لە هەموو جیهان. لە ماوەی چوار مانگی ڕابردوودا جگە لە هێزی پێشمەرگە و یەپەگە و یەپەژا بەرگریان لەو شارە کرد و سەنگەری خەباتیان بۆ درندەترین تاقمی تیرۆریستی جیهان چۆڵ نەکرد. ئەمەش بووە جێی شانازی بۆ تەواوی گەلی کورد بە تایبەتی ژنان و سەلمێنەری ئەو ڕاستیەی کە ژنانی کورد تەنها ژنی ماڵ و بەخێوکردنی مناڵ نییە، بەڵکو جەنگاوەر و وەفاداری بەرخودانیشا بۆ نیشتیمانەکەیان لە سەنگەردا بن. ڕێگە نادەن هیچ دوژمنێک ذاتی ئەوە بکات خاکی کوردان داگیر بکات. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. دوای ڕزگاریکردنی کۆبانێ و ڕاوەدوونانی